سڵاوی خوای گەورەتان لێ بێت خوێنکارانی بەڕێز من مامۆستا ساماڵ عەبدولڕەحمان ئەحمەدم مامۆستام لە پەیمانگای سلێمانی و ئامادەی ڕێژینی کچان ئەزیزان پێم خۆش بوو ئەمڕۆ پرسیارێکی وزاری 2025 خولی دووەمتان بۆ حلکەم لەسەر وانەی دووەمی بەشی یەکەم سەیرێکی پرسیارەکەم پرسیارێکی زۆر جوانە داوای چی ئەکات؟ ئەڵێ دووری خاڵی بی لەو ڕاستەهێڵە بدۆزەرەوە. باشە ئێمە یاسایەکمان هەیە بۆ دووری خاڵ و ڕاستەهێڵ ئەوە یاساکەیەتی. تەواو ئەزیزان ئەڵێم دووری یەکسانە بە یاساکەمان بەو شێوەیە یاساکەمان ئەکاتە نرخی ڕووتی ئەی ئێکس یەک زائیدەن بی وای یەک کۆی سی لە خوارەوە ڕەگی ئەی توانی دوو کۆی بی دووجا ئەم یاسایە پێویستیم بە خاڵێک هەیە لەگەڵ ڕاستەهێڵێک، ڕاستەهێڵەکە لەسەر شێوەی گشتی بێت، بەڵام ئێمە ئەگەر دیقەت بگرین خاڵی بیەکەمان نییە، وێنەیەکی پێداوین لەگەڵ ئەم هاوکێشە لەگەڵ ئەم نەخشەیە باشە وتوێتی وێنەی بەرامبەر ئەم نەخشەیە ئەنوێنێت ئەگەر ئێمە یەکەم جار پێویستە خاڵەکەمان هەبێت ئەم خاڵە چۆنە دۆزمەوە خاڵی بیەکە زۆر زۆر ئاسانە ئەگەر سەیری خاڵی بیەکە بکەم خاڵەکە کەوتۆتە سەر تەوەرەی ئێکس مادام کەوتۆتە سەر تەوەرەی ئێکس واتا وایەکەی سفرە یعنی یەکتربڕینی ئاسۆیی داوە لەبەرئەوەی لەسەر تەوەرەی ئێکسە واتا نرخی وایەکەی سفرە ئەوە زانیم خاڵی بیەکە نرخی وایەکەی سفرە ئەی چۆن ئێکسەکەی بدۆزمەوە هەموو ئەم نەخشەیە دێنم یەکسانی ئەکەم بە سفر لەبەر ئەوە وایەکەی سفرە یەکتەبڕینی ئاسۆیە هەموو نەخشەکە دێنم یەکسانی ئەکەم بە سفر و نرخی چی ئەدۆزمەوە ئێکسەکەی ئەدۆزمەوە باشە بەقوربان کەواتە وەکو وتمان لەبەرئەوەی خاڵی بی یەکتەبڕینی ئاسۆیە چونکم وای سفرە کەواتە ئێمە ئەمانەوێت چی بدۆزینەوە ئێکس بدۆزینەوە کە ئێکس چۆن ئەدۆزینەوە هەموو ئەم نەخشەیە یەکسانەکەین بە سفر دێین نەخشەکە دێنین ئێکس توانی دوو زائیدەن دوو ئێکس ناقسی هەشت لە خوارەوە ئێکس توانی دوو کەمی چوار یەکسانی ئەکەین بە سفر ئەمە لەبەرئەوەی کەرتە ڕاستەوخۆ ئەتوانم سەرەی کەرتەکە یەکسان کەم بە سفر یان دوولا و دوو نێوانی بکەم دێم سەرەی کەرتەکە دێنم یەکسانی کەم بە سفر ئێکس دووجا زائیدەن دوو ئێکس ناقسی هەشت یەکسان یەکەم بە سفر دوو کەوانە ئەکەمەوە چونکم ئەزیزانی مامۆستا ئەبێ ئاگادار بن ئەمە ئەم یاسایە ئەمە ڕێگەی تاقیکردنەوەیە کە سێ ڕادە بوو ئەیکەی بە دوو کەوانەوە نیشانەی یەکەمیان دائەنێینەوە نیشانەی دووەمیانیش کە ڕەت ئەکەین موجەب زەڕبی سالب ئەکاتە سالب ئێکسێک لێرە و ئێکسێک لێرە ئەبێ من دوو ژمارە بێنم کە ڕەتیان بکەم هەشت کات کۆیان بکەمەوە دوو بکات کەواتە موجەب چوار لەگەڵ دوو باشە بەقوربان ئینجاکانە جارێکیان ئەم کەوانە یەکسانەکەی بە سفر جارێکیش ئەم کەوانە یەکسانەکەی بە سفر ئەو چوارە ئەچێتە ئەو بەر ئەبێ بە ناقسەن چوار ئەم ناقسەن دووە ئەچێتە ئەو بەر ئەبێ بە موجەب دوو ئەلێرە ئەبێ خوێنکارەکە زۆر زۆر وریا بێت ئایا نرخی ئێکسەکە سالبەکە هەڵبژێرم یان موجەبەکەیان بێنم لەبەر ئەوە سەیرەکەم نرخی بیەکە خاڵی بیەکە کەوتۆتە سەر تەوەرەی سالب ئێکس کەواتە ئەبێ نرخی ئێکسەکەت سالبەکە بێت کەواتە ئەمەیان دێنیت ئەمەیان بەکار نایەت باشە بەقوربان ئەم ناقسەن چوارە دێنم کەواتە ئێستا خاڵەکەم پەیدا کرد کە ناقسەن چوار و سفرە ڕاستە هێڵەکەش بخەرە سەر شێوەی گشتی ئەم ناقسەن چوارە بێنە بۆ ئەوبەر ئێکس ناقسی سێ وای زائیدەن 14 یەکسانیکە بە سفر. ئێستا ڕاستەوخۆ ئەتوانم چی بەکار بێنم یاساکە بەکار بێنم بەردەمی ئێکسەکە بریتیە لە ئەی بەردەمی وایەکە بریتیە لە بی ژمارە ڕووتیەکەش کە چواردەیە ئەکاتە خاڵی سیەکە ئێستا دێم ئەمانە لە ناو یاسای دووری و خاڵادا ئەنێم باشە بەقوربان بابزانین چی لێ بەسەر دێت ئەی زەڕبی ئێکس یەکی کە کەواتە ئێکس یەکمان ئەمەیە وای یەکمان ئەوەیە ئەی زەڕبی ئێکس یەکی کە یەک کەڕەتی ناقسەن چوار ئەکاتە ناقسەن چوار زائیدەن بی زەڕبی وای یەکی کە ناقس سێ زەڕبی سفری کە ئەکاتە سفر کۆ سی سیەکەشمان بریتیە لە 14 لە خوارەوە ئاگادار بە ئەی دووجا کۆی بی دووجا ئەیەکە یەکە دووجای ئەها ئەی دووجا ئەیەکە یەکە کە دووجای ئەکەی یەک ئەکات بی توانی دوو بیەکە ناقس سێیە ناقس سێ بە توانی دوو وەڵامەکەی ئەکاتە نۆ باشە بە قوربان بابزانین ئەو وەڵامە 14 چواری لێ بڕوات ئەکاتە دە لە خواریشەوە نۆ و یەک ئەکاتە ڕەگی دە ئەگەر لە هەڵبژاردنەکان ئەمەی تیابوو هەڵیبژێرە ئەگەر تیای نەبوو ئەبێ سەرە و ژێرە کەڕەتی ڕەگی ژێرە بکەین کەواتە مادام ڕەگی ژێرەمان دەیە زەڕبی ڕەگی دە لەسەر ڕەگی دەی بکە. دە کەڕەتی ڕەگی دە ئەکاتە دە ڕەگی دە و ڕەگی دە زەڕبی ڕەگی دە ئەکاتە دە ئەو دانە بەیەکەوە ئەڕۆن وەڵامەکە ئەکاتە ڕەگی دە تۆی ئەزیز ئەمە هەڵەبژێریت ئەمە ئەمە دووری خاڵ و ڕاستێڵەکە بوو بەڵام ئەگەر مامۆستاکانی مەکتەب ئەم پرسیارەیان بۆ هێنایتەوە ئەم خاڵی بیە کەوتبووە سەر تەوەرەی وایەکە ئەو کاتە لە شوێنی ئێکسەکان سفر دابنێ باشە بەقوربان بۆ ئەوەی خاڵەکە بدۆزیتەوە ئەگەر ئەو خاڵی بیە مامۆستاکانی مەکتەب ئاوا بۆیان هێنابوویتەوە کەوتبووە سەر تەوەرەی وای ئەو کاتە لە شوێنی ئێکسەکان چی دابنێ سفر دابنێ بۆ ئەوەی چی بدۆزیتەوە وای بدۆزیتەوە ئاگاداری ئەوە بوو خوای گەورە سەلامەت و سەرکەوتووت کا.